چیرۆکی ئەو پیاوەی کە نوێژی بەیانی لە مزگەوت کرد و جانی لەدەستدا بە تۆرێک مرد کە هەمووان ئاواتی پێدەخوازن ئەو هەمیشە نزای دەکرد لە کات و شوێنێکی باشدا بمرێت دوهەجار خودا نزاکەی قبول کرد و لە ماڵی خودادا وەفاتی کرد پێش مردنی هەمیشە دڵی لای نوێژ و عیبادەتی خوای گەورە بووە لەلایەک خەمی نیشتیمانی بووە و پارێزگاری لێکردووە لەلایەکیش فەرزەکانی خودای بەجێ هێناوە سەلیم حەسەن ساڵح ئەو پیاوی کە بە جۆرێک مرد هەموو موسڵمانێک خەونی پێوە دەبینێت و ئاواتە خوازە بەو جۆرە بمرێت سەلیم حەسەن کە ناسراوە بە مام سەلیم گەرەوانی لە ساڵی 1955 لە گوندی گەرەوانی سەر بە قەزای ڕواندز لە سنووری پارێزگای هەولێر لەدایک بووە و خاوەنی سێ کوڕە مام سەلیم پێشمەرگەیەکی دانەبڕاوی یەکێتی نیشتیمانی کوردستان بووە و چەندین ساڵی تەمەنی بە پێشمەرگەیەتی و پاراستنی خەکی کوردستان بەخشیوە لەگەڵ وەژدان و سەر و خوێنەرێکی باش بووە و کتێبێکی هەیە بە ناونیشانی کارەساتی گەورەی قەڵە مام سەلیم جالەوەی پێشمەرگە بووە کەسێکی زۆر ئیماندار و ڕوو لە خودا بووە و هەمیشە ئەرکە ئاینیەکانی بەجێ هێناوە و زۆربەی کات لە مزگەوت نوێژی کردووە و زۆر جاریش نزای ئەوەی کردووە کە خودای گەورە مردنێکی پێ ببەخشێت کە لە کات و شوێنێکی باشدا بێت و بەر ڕەحمەتی خودای گەورە بکەوێت خوداش نزاکەی قبول کرد و لە شوێنێکی پیرۆز و لە کاتێکی پیرۆزدا ژیانی لێسەندەوە و بەرەبەیانی دوێنێ دوای ئەوەی نوێژی بەیانی لە مزگەوتدا دەکات هەر لە ناو مزگەوتەکە ژیانی لەدەستدا و بەو جۆرە مرد کە خۆی دەیویست و هەموو موسڵمانێکی ژاوت بەو جۆرە مرد نەدەخوازێت